سڵاو، بەخێرهاتنێکی گەرمتان دەکەم بۆ پۆدکاستەکەم، پۆدکاستی گەشتی بەخێرهاتن، لەگەڵ من نیتال پاریک. ئەمڕۆ میوانێکی زۆر نایاب و سەرنجڕاکێشمان هەیە، بەڕێز وارن مارسینی، کە ڕێنمایینمان دەکات بۆ ئەوەی چۆن بتوانین دەستمان بە خوێندن و دەرماڵەی خوێندن بگات. سڵاو بەڕێز مارسینی. سڵاو، بەخێر بێیت. سڵاو، سوپاس بۆ بانگهێشتکردنم. چۆنیت، باشیت؟ زۆر خراپ نیم، زۆر سوپاس. ئێستا تێدەگەم کە تۆ کەمێک نیگەرانیت، بەڵام زانیاری ئەزموونێکی زۆرت هەیە بۆ ئەوەی ئەمڕۆ لەگەڵ گوێگرانمان بە هاوبەشی بکەیت، من بە پەرۆشم بۆ بازدان بۆ پرسیاری یەکەم. کێشە نابێت، فەرموون. دەتوانی ڕوونی بکەیتەوە کە ئەزموونی خوێندنی ساڵانی سەرەتایی بۆ منداڵانی پەنابەران و خێزانە پەنابەرەکان چۆن دەبێت بە شێوەیەکی ئاسایی؟ بەڵێ، من تێدەگەم کە لەوانەیە بۆ هەندێک لەو خێزانانە زۆر ئاستەنگ ببێت. هەندێک بەربەست هەن، وەک کێشەی زمان و زەحمەتی دۆزینەوەی گەڕان و زانیاری دروست لەسەر چۆنیەتی پێشکەشکردنی داواکارییەکان بۆ شوێنێک. سەرەڕای ئەوەش، دۆزینەوەی دابینکەرانی چاودێری منداڵانی ناوخۆیی، هەروا کە دەتوانن پارە دابین بکەن و پێشکەش بکەن، قورس دەبێت. ئێمە هەوڵ دەدەین ئەم پرۆسەیە بۆ ئەوان ئاسانتر بکەین، بۆ ئەوەی بەسەر ئەم بەربەستانەدا زاڵ ببین، چونکە دەتوانرێت دەرفەتێکی گۆڕانکاری بێت بۆ خێزان و منداڵەکانیان، کەواتە هەنگاوی سەرەتایی ئەوەیە کە بزانن دەتوانن داوای چی بکەن. دەشێت ئاڵۆز بێت بۆ گەڕان بەدوای زاراوەکانی حکومەتدا لەو وێبسایتانەدا. ئێمە هەموومان ڕووبەڕووی ئەو وێبسایتانە بووینەتەوە. تێگەیشتنیان زۆر قورس دەبێت، زۆر جاریش ئاڵۆزیی شاراوەییان تێدایە کە پێویست بە گەڕانی ورد دەکا و هاوکاری و کارئاسانیان بۆ بکرێت. ئێمە زۆر زۆرمان هەبووە، کاتێک دەڵێم ئێمە، مەبەستم بەوەیە ئاماژە بە چەندین خێزان دەکەم کە چاوم پێیان کەوتووە. بەڕاستی، تەنانەت لە قۆناغی یەکەمدا، هەوڵ دەدەن تەنانەت ڕێگەی خۆیان لە سیستمەکەدا بدۆزنەوە. هەندێک جار شێوازی نووسینی شتەکان لەوانەیە سەرلێشێواو بێت، بەڵام یارمەتیدەرە ئەگەر کەسێک هەبێت ڕێنمایی بکات لەو پرۆسەیەدا و یارمەتی بدات. ئێمە لەو بوارەدا پشتگیری پێشکەش دەکەین. هەرچەندە بە زۆری بەندە بە بارودۆخی تاکە کەسەکەوە، بۆ ئەو خێزانانەی کە سوودی حکوومی وەردەگرن. هەموو خێزانەکان دەگرێتەوە، نەک تەنها پەنابەران. دەتوانن داوای 15 کاتژمێر یارمەتی بۆ منداڵانی 2 ساڵ بکەن. ئەم یاسایە بۆ ئەو پەناخوازانەش جێبەجێ دەبێت و دەچەسپێت کە لەلایەن حکومەتەوە پاڵپشتی پەنابەری وەردەگرن. هەروەها ئەو خێزانانەی کە پەنایان بۆ پارەی گشتی نەبردووە، بەڵێ ئەوانیش دەتوانن داواکاری پێشکەش بکەن، کەواتە پرۆسەی داواکاری تایبەتی بە منداڵانی 2 ساڵان هەیە و لای ئێمە دەست دەکەوێت. داوای لێبوردن دەکەم کە بۆ ساتێک قسەکەم پێ بڕیت، چونکە من ئاگادارم کە بەپێی مافەکانی خێزان و منداڵانی پەنابەر، ئەوان لە تەمەنی 5 بۆ 18 ساڵیدا هەمان مافی خوێندنیان هەیە وەک هەر منداڵێکی بەریتانیا. هەرچەندە کەمێک جیاوازە کاتێک دێتە سەر ساڵانی سەرەتایی وەک ئاماژەت پێدا. داوای لێبوردن دەکەم، ئایا من ڕاست بووم لۆ تێگەیشتنم لەوە؟ من هەنگاوێک بۆ دواوە دەنێم. کاتێک خێزانێکی پەنابەر دەگەنە بەریتانیا، بەرپرسیارێتی ئەوان ئەوەیە کە خوێندنیان ڕێکبخەن. ئایا یەکەم هەنگاو دۆزینەوەی کەسێک دەبێت لە تیمی ساڵانی سەرەتایی، یان دەتوانن بە ئاسانی مۆبایلەکەیان بەکاربهێنن و بۆ چوونە ناوەوەی سیستمەکە؟ ئەگەر وابێت، ئەوە هەنگاوە سەرەتاییەکان چییە دەبێت؟ با دابەشی بکەین بۆ چەند بەشێکی سادە، لەوانەیە پێویستیان بە دەستگرتن هەبێت. ئێمە دەتوانین ڕێنماییان بکەین بەوەی بڵێین باشە، یەکەم شت کە پێویستە بیکەیت ئەوەیە کە بچیتە سەر گۆگڵ و بگەڕێیت بۆ fund و پارەی ساڵانی سەرەتایی لە ئەنجومەنی شارەوانی لانکەشێردا بتوانیت ئەو چێکە بکەیت و بگەڕێیت. بەڵێ بەو شێوەیە سەرکەوتوو دەبێت ئەگەر توانای ئەوەت هەبێت خۆت بە شەخسی و بە تەنهایی بتوانی خزمەتی خۆت بکەیت، ئێمە ئەوە بە خزمەتکردنێکی کەسی و خۆپەرستی دەڵێین. بەڵێ لە پیشەسازیدا، کەواتە ئەگەر بتوانیت ئەوە بکەیت باشە بۆ دەتوانیت بە ئۆنلاین ئەوە بکەیت و پرۆسەی داواکاری هەیە وەک ئاماژەم پێدا فۆرمێک پڕ دەکەیتەوە لەو ڕێگەیەوە داواکاری پێشکەش دەکەیت ئاماژەیەکت پێ دەگاتەوە ئێستا بۆ گەڕانەوە بۆ ئەوەی کە باسم کرد سەبارەت بە نەبوونی وەرگرتنی مافی پارەی گشتی هێشتا دەتوانیت داواکاری پێشکەش بکەیت فۆرمی داواکاری هەیە لە ماڵپەرەکان ماڵپەڕەکە بە ناونیشانی lancashire.gov.uk/childcare بەڵێ لەوێدا فۆرم هەیە و دەدۆزیتەوە. تکایە وردەکاریەکان پڕ بکەنەوە، بە ئیمەیڵ بیگەڕێنەوە بۆ تیمەکان، ئەوان وەڵامتان دەدەنەوە. ئەوان دەستیان پێوە دەگات و پشتگیریتان پێشکەش دەکەن. ئەگەر کێشەت هەیە لە گەیشتن بە ئینتەرنێت، تێگەیشتن لە زانیاریەکان یان تەنانەت لەگەڵ زماندا، کارمەندی پشتگیری هەن بۆ یارمەتیدانت. ئێمە تیمی جیاوازمان هەیە، وەک تۆ نیل، بۆ نموونە لە تیمی یەکسانی و هەمەچەشنی دەتوانێت یارمەتی بدەن لە پڕکردنەوەی فۆرمەکە. ئەوان یارمەتی زمان دەدەن. ئەوان بە شێوازی جۆراوجۆر پشتگیری پێشکەش دەکەن بۆ ئێوە. ئەوان تیمێکی خۆشەویست و نایاب و هاوڕێیانن. هەروەها ئەوان لە پەیوەندی ڕاستەوخۆن لەگەڵ تیمی پارەدان و تیمی خەرجکردنی fund و پارەدانەکەتان. دوای پارە دەدەمێ وارن. بەڵام تۆ ڕاستەوخۆ لەگەڵ تیمی پارەدان لە پەیوەندیدای، دەتوانیت یارمەتی بدەیت لە چارەسەرکردنی هەر کێشەیەک کە سەر هەڵبدات. باشە. نا، هەر لەبەر ئەمەیە تیمی پەنابەران لە ئەنجومەنی شارەوانی پرێستن پۆستەریان بۆ کارمەندانی پاڵپشتی و هاوکارییەکان ئامادە کردووە. بێگومان سەنتەری جۆراوجۆر لە سەرانسەری پرێستن هەیە. ئەمە لە سەرانسەری وڵاتدا بڵاو دەبێتەوە. بەڵام ئەگەر سەرنج بدەینە سەر پرێستن بە گشتی، کە بەڕاستی دەستمان لە سەرچاوەکان دەگات، زۆر سیستمی پاڵپشتی بەردەستن. تیمەکانی تر کە من ئاماژەم پێدان بریتین لە ناوەندەکانی خێزانی، هەروەها لە کۆمەڵگە ناوخۆیەکان لە سەرانسەری پرێستن ژمارەیەک لەم ناوەندانە دەدۆزیتەوە. تیمەکانی تر کە دەمەوێت ئاماژەیان پێ بدەم ناوەندی خێزانن، ئەوان لە کۆمەڵگە خۆجێیەکانن لە سەرانسەری پرێستن، دەتوانیت ژمارەیەکی جیاواز لەم ناوەندانە بدۆزیتەوە، سەرەڕای ئەوەش لە کۆمەڵگە خۆجێیەکان لە سەرانسەری لانکەشێر بەردەستن. کەواتە وارن، کاتێک باسی قوتابخانەکان دەکەین، قوتابخانەی سەرەتایی، قوتابخانەی ناوەندی و خوێندنی باڵا، کە دواتر لە ئەڵقەکانی ترماندا باسی دەکەین. ئێستا ئێمە جەخت لەسەر پارەدانی ساڵانی سەرەتایی خوێندن دەکەینەوە، بۆیە دەبێت تەمەنی دوو ساڵ بێت؟ بەڵێ، ئەوە شوێنێکی تەمەن دوو ساڵانە، کەواتە تۆ شیاوی شوێنێکی دوو ساڵان دەبیت. ئەمەش وەکو گوتم بۆ ئەو خێزانانەیە کە سوودمەندن لە وەرگرتنی بڕێکی کەم لە دیاریکراوی هاوکاری، پەنا بۆ پارەی گشتی و دەوڵەتی خێزان نابەن. شتێکی تر هەیە کە دەبێت بیڵێم لەو بارەیەوە کە بەندە بە ئاستی داهاتت. کەواتە دووبارە کاتێک فۆرمی داواکاری پڕ دەکەیتەوە ئەوان سەیری ئەو وردەکاریانەش دەکەن. بە دڵنیاییەوە کەواتە من دەڵێم پانزە کاتژمێر، واتە پانزە کاتژمێر دوای ئەوەی منداڵەکە دەبێتە دوو ساڵ. پانزە کاتژمێر تێکڕایەکەیەتی بە گشتی. بە گوێرەی منداڵەکە و بە گوێرەی بارودۆخی خێزانەکە دەتوانن لە کەمەوە دەست پێ بکەن تا درێژتر دەکەنەوە. کەواتە لەوانەیە بە هێواشی دەست پێ بکەن تا پانزە کاتژمێری تەواو کۆ دەبێتەوە لە ڕۆژ لە هەفتەکەدا. هەروەها بۆ 38 هەفتەی ساڵ دەبێت. کەواتە ئەمە کاتی وەرزی خوێندنی ساڵە، هەموو ساڵەکە ناگرێتەوە. ئەوە بڕێکی زۆرە، هەرچۆنێک بێت بڕێکی زۆر گەورەیە. بڕێکی زۆر گەورەیە، بەڵێ لە ڕووی داراییەوە ئەگەر پێویست بێت خەرجییەکان دابین بکەین، لەوانەیە هەزاران پاوەند بدەین. باوەڕم وایە هەڵە تێگەیشتنێکی گەورە هەیە لێرەدا کە چۆن دەتۆ بیر دەکەنەوە چۆن بتوانین ئەو پانزە کاتژمێرە بەدەست بێنین. زۆرێک لە خێزانە پەنابەرەکان لەوانەیە کە نازانن لەو شوێنانەی کە نێشتەجێ دەکرێن یا شوێن شوێنیان پێ دەدرێت جا ماڵەکان بێت یاخود لە وتێل لە ڕاستیدا هەندێک دایەنگە و هەندێک سەنتەر و گروپی ڕاهێنان و یاریکردن هەیە کە ئەوان دەتوانن بەدەستی بێنن جا ئایا بە ئاسانی ئەتوانن بە پیاسەکردن و بە پێ ڕۆیشتن بۆی بڕۆن یاخود بە پاسەکان پێی بگەن. بەڵێ چاودێری منداڵ زۆر هەیە لە لانکەشێر، ئەوە بەندە بەوەی کە تۆ بەدوای چیدا دەگەڕێیت، ئەوە بەندە بەوەی کە تۆ چۆن هەڵسەنگاندن دەکەیت وەک شوێنێکی quality چادێری منداڵ. هەموو خێزانێک پێداویستی جیاوازی هەیە، هەر منداڵێک پێداویستی جیاوازی هەیە، تەنها لەبەرئەوەی یەک منداڵ لە شوێنێکدا دڵخۆشە و باشە لەوانەیە بۆ منداڵەکەی تۆ دڵخۆش نەبێت. کەواتە ژمارەیەک شت هەیە کە دەتوانین باسی بکەین سەبارەت بەو بابەتەش بە هەڵبژاردنی شوێنی چاودێری منداڵان. یەکێک لە شتەکانی تر دووبارە دەکەمەوە لە ماڵپەڕەکەماندایە. وەک ئاماژەم پێدا لە ماڵپەڕی Lancashire dot gov dot uk slash childcare لەوێ چەند سەرچاوەیەکی و چەند خانەیەکی چاودێری منداڵ هەیە. دەتوانیت گرتە لەسەر لینکەکەم بکەیت، postcode ەکەت دابنێیت کە تیایدا دەژیت و لەو شوێنەی تیایا دەژیت و لە کوێ کار دەکەیت یان هەر شوێنێک کە دەتەوێت ناوچەیەکی دیاریکراو بێت سەیری بکەیت چەند دوورە دەتەوێت بڕۆیت. کەواتە ئەگەر گواستنەوەت هەبێت یاخود نەتبێت لەوانەیە دوو بۆ سێ میل بڕۆیت ئەگەر نەتبێت وەکو تۆ دەڵێیت لە دووری پاڵپێوەنانی عەرەبانەکەیت منداڵەکەت لەوانەیە میلێک دوور بێت و لیستی هەموو دابینکارە جیاوازەکانی چاودێری منداڵان دەبینیت کە دەردەکەون لەسەر شاشەکە بەڵام کاتێک دەڵێم لیست ئەوە زیاترە لە لیستێک کەواتە وایە زانیاری بداتێ دەربارەی شوێنی ئەوان و وردەکاری پەیوەندیکردنیان دەتوانیت لەسەر نەخشە بیبینیت لە کوێن بۆیە ئاسانتر دەکات بزانیت چەندە لە تۆ دوورن لە ڕاستیدا ئەوە نەخشەی گۆگڵە دەتوانیت بیخەیتە سەر دیمەنی شەقامە کە بتوانیت بزانیت چەندێک لە تۆ دوورە. کاتێک ڤیدیۆکە بڵاو دەکەینەوە دەبێت ئەم لینکە دابنێین، ئێمە ئەو لینکە دەخەینە ناوەوە بەرنامەکەوە چونکە پێم وایە زۆر بەسوود دەبێت. کەواتە تا ئێستا ئەوەی من تێگەشتووم، بۆ ئەوەی ڕوون بم بۆ هەر کەسێک کە سەیری ئەم زنجیرەیە دەکات، گەر دەتەوێت بچیتە ساڵانی سەرەتا و چاودێری و دەتوانی سەردانی ئەم وێبسایتە بکەیت کە Lancashire dot gov dot uk slash childcare بەڵێ ئەگەر تۆ بە دڵنیاییەوە و ئاسوودە بن بۆ ئەنجامدانی ئەو کارە، ئەگەر وا نییە و ناتوانن، دەتوانن ناوەندەکانی خێزان بەکاربێنن، سیستەمە جۆراوجۆرەکانی پاڵپشتی لە دەوروبەری پرێستن بۆ یارمەتیدان. سەرەتا چوون لەسەر وێبسایتەکە گرنگە، گەڕان بەدوای خۆتدا و لەو شوێنەی فۆرمی داواکاری هەیە. ئێستا لە فۆرمی داواکاریدا دەبێت چ جۆرە زانیارییەک پێشکەش بکرێت؟ ئایا ئێمە پشکنین بۆ خوێندنەوە زانیارییەکان دەکەین؟ ئایا هیچ پشکنینێک دەکەین؟ کەواتە بەڵێ، سەبارەت بە فۆرمی داواکاری دوو بەش هەیە، ئەگەر تۆ مافی ئەوەت هەیە فۆرمی ئۆنلاین داوا بکەیت، بە تایبەتی ئەگەر تۆ هەندێک بڕێک سوودی حکوومی وەردەگریت، زۆر ئاسانە، دووبارە زانیاریە کەسییەکانت لەوێ دەنووسیت، هەروەها وردەکارییەکانی منداڵەکانت، تۆ پێویستت بە ژمارەی بیمەی نیشتیمانی یان ژمارەی ناس هەیە لێرەدا بینووسیت. پەنابەر هەیانە، بەڵێ، ژمارەی پەنابەری ناس. کەواتە کاتێک فۆر ئەو بەشە پڕ دەکەیتەوە کە تۆ پانا نابەی بۆ پارەی گشتی، ئەو شتەکەیە کە دەیخەیتە ڕوو. زۆر نایاب و ئاسانە، کە ئەوە ئەو ئاماژەیەم پێدا لەوانەیە خۆت ئەوە پڕ بکەیتەوە. بەڵام تەنانەت منیش دەترسام وارن، پێم وابوو پرۆسەیەکی زۆر درێژ دەبێت. لەگەڵ ئەوەشدا، لە ڕاستیدا. تەنها ناو یان ژمارەی ناس، ئەو ناونیشانەی کە ئێستا پەنابەرەکە لێی دەژین. ئایا هیچ زانیارییەکی تر هەیە کە پێویستیان پێیەتی؟ کاتێک بیر لە فۆرمی داواکاری دەکەمەوە، پێم وایە دەبێت زۆر زانیاریی ورد پڕ بکەینەوە، بەڵام ئەوەی بینیومە ئاسانە، وا نییە بەو شێوەیە. تۆ ئاماژەت بە زمان کرد کە من پێم وابوو ئەوە زۆر گرنگە. بە ڕوونی نیشانی دەدەیت کە تۆ دەزانیت، یاخود ئێوە بە تەواوی ئاگادارن کە زۆرێک لەوانەی لە خێزانە پەناخوازەکان و پەنابەرەکان ئینگلیز نین، لەوانەیە زمانی ئەوان نەبێت کە لێی تێبگەن، لەوانەیە زمانی یەکەمیان نەبێت. ئەوە هەیە لەوێ کە من تێگەیشتووم، نامیلکە و پۆستەر هەن کە بە زمانی جۆراوجۆر وەرگێڕدراون بۆ سەر زمانەکان کە هەمیشە بەسوودن. من تێدەگەم لەوە. کە دەتوانیت بە ئەلکترۆنی دەستیان بگات یاخود لە ڕێگەی ئۆنلاینەوە بەدەستی بێنن. دەتوانیت، مەبەستم ئەوەیە ئێمە زۆر شت فێربووین لە کارکردن لەگەڵ کەسانی وەکو تۆ، سەرەڕای ئەوەش ئێمە لە ناو کۆمەڵگەکانین، کۆڕی گەیاندنمان هەیە و ئەنجامی دەدەین، کەواتە لەوانەیە من لەوێ ببینیت لە هەندێک شوێن بمبینیت. ئەم ڕوخسارەت لەبیر بێت، ئەم ڕوخسارەت لەبیر بێت، بەڵێ، ئێمە یارمەتیت دەدەین لە داواکارییەکانت کاتێک ئێمە لەوێ بین لە ناو کۆمەڵگەکان. ئۆو ئەوە زۆر بەسوودە. دەتوانیت بپرسیت دەبێت خۆت لە چ کارێک بەدوور بگریت و چی نەکەیت؟ ئێمە تێدەگەین کە دەبێت چی بکەین، ئەو کارانە چیت کە نابێ نەیکەین، بەتایبەتی سەبارەت بە داواکاری یا هەنگاوە سەرەتاییەکان. بەڵێ، دەبێ خۆمان لە چی بەدوور بگرین؟ گەر زانیاری هەڵەم دانا و چوومە ماڵپەرێکی هەڵەوە. بەڵێ، وردەکارییەکانی خۆت بخە ناوەوە، ئەوەی کە نابێت بیکەیت ئەوەیە کە پشتگوێی بخەیت، چونکە پێت وایە ئاڵۆزە یان کارێکی قورسە بۆ پڕکردنەوە، هەمیشە داوای پشتگیری و هاوکاری بکە، وردەکاری پەیوەندی لەسەر فۆرمەکە دەبێت بۆ کوێ بنێریت، دەتوانیت ئیمێڵ بۆ تیمەکە بنێریت، ئێمەش بەدواداچوون دەکەین و پەیوەندیت پێوە دەکەین. هەرچۆنێک بێت تێکۆشان و هەوڵدان و خۆهیلاکردن پاساوێکی دروست نییە، ئەمە دەرفەتە بەڕاستی بۆ خۆت و خێزانەکەت زۆر سوودبەخشە لە گفتوگۆکردن لەسەر ئاستەنگەکان و ڕێگرییەکان. دەمەوێت تیشک بخەمە سەر سوودە ڕاستەقینەکانی منداڵان بۆ چوونە ناو بنکەی چاودێری منداڵان و دایەنگەکان و باخچەی ساوایان لەو کاتژمێرانەدا. بە شێوەیەکی بەرچاو یارمەتیدەرە لە بنیادنانی متمانە بەخۆبوونیان، یارمەتیان دەدات هاوڕێ لە کۆمەڵگا پەیدا بکەن، پاڵپشتی گەشەی قسەکردنیان و زمانیان دەدات. ئەمە بە تایبەتی بۆ ئەو کەسانەی گرنگە کە لەوانەیە ڕووبەڕووی کێشەی ئینگلیزی ببنەوە. لایەنی متمانە بەخۆبوون زۆر گرنگە، ئێمە نازانین ئایا ئەو خێزانە لە ناوچە شەڕ و وێرانکارییەکانەوە هاتوون یان ڕووبەڕووی فشاری دەروونی و شۆک بوونەتەوە، تەنها بوونیان لەناو ژینگەیەکی ئەو منداڵانەدا کە هەموویان لە ڕێگەی یارییەوە فێردەبن ئەزموونێکی ئەرێنییە، ئەوان پرۆگرامێکی پەروەردەییان هەیە کە جەخت دەکاتەوە سەر پەروەردەی سەرەتایی پارەدانە، شێوازی پارەدانەکەش کە بۆیان سەرف کراوە جەخت لەسەر فێربوون و لە ڕێگەی یاریکردنەوە دەکاتەوە بۆ منداڵەکان و چێژبەخش دەبێت. چالاکییەکانی وەکو گۆرانی وتن یاخود سەماکردن بە شێوەیەکی بەرچاو توانای ئینگلیزیان بەرز دەکاتەوە، یارمەتیدەر بێت بۆ دروستکردنی متمانە بەخۆبوونیان، ئامانجی سەرەکیمان ئامادەکردنیانە بۆ قوتابخانە، بۆ ئەوەی لەگەڵ ڕۆتینەکان ڕابهێنێن، وەک لەبەرکردنی چاکەتەکانیان و بەکارهێنانی تەوالێت، کە دایک و باوکان بە شێوەیەکی ئاسایی لە ماڵەوە دەیکەن. ئەم ئامادەکارییە سوودبەخشە، چونکە ئەوان لە کارمەندان و منداڵانی دیکەی ناو دایەنگە و یا باخچەی ساوایانەوە فێر دەبن و چاو لێکتری دەکەن. من بەڕاستی قسەکانت بەرز دەنرخێنم. وەک وارن ئاماژەی پێکرد، گەورەترین هەڵە ئەوەیە کە تۆ بترسیت لەوەی داوای یارمەتی یاخود پشتگیری بکەیت. پاڵپشتی زۆر بەردەستە. دڵنیات دەکەمەوە کە هەمووان دەیانەوێت سوود لەو خزمەتگوزاریانە وەربگرن، بەتایبەتی بۆ گەشەپێدانی کەسایەتیت. ئەم پاڵپشتییە تەنها بۆ منداڵان نییە، دایک و باوک و سەرپەرشتیارانیش سوودی لێوەردەگرن، چونکە ڕێگەیان پێدەدات پەیوەندی لەگەڵ دایکان و باوکان یاخود سەرپەرشتیارانی تردا بکەن و دەرفەتێکی نایابە بۆیان کە تێکەڵ بن لەگەڵ ئەواندا. تۆ خەڵکێکی زۆر لە کۆمەڵگای ناوخۆیی دەبینیت کە زۆر باشە، لە هەمان کاتدا هەندێک کاتی بەتاڵت هەیە بۆ خۆت، لەوانەیە بیر لە ڕاهێنان بکەیتەوە یان هەندێک چالاکی ئەنجام بدەیت کە بۆ خۆت سوودی لێ وەربگریت. وەربگرە، بەڵێ بە دڵنیاییەوە. کەواتە ئەمە بۆ منداڵانی دوو ساڵانە، بەڵام هەواڵی خۆشترم پێیە. ترمان هەیە. بەڵێ، بۆ منداڵانی تەمەن سێ و 4 ساڵ، بۆ هەمووان پەسەندە، بۆ هەموو خێزانەکان جێبەجێ دەکرێت، دەتوانیت شوێنێک مسۆگەر بکەیت و بەدەست بێنیت بەبێ ئەوەی پێویست بکات داواکاری پێشکەش بکەیت. وەک پێشتر ئاماژەم پێدا، ئەمەیان تەنها بۆ منداڵانەیە کە سێیەم ساڵی لەدایکبوونیان تەواو دەکەن. کەواتە کاتێک دەبن بە 3 ساڵ، پێویستە چ هەنگاوێک بنێن؟ بۆ نموونە ئەگەر لە تەمەنی 3 ساڵیدا بگەنە بەریتانیا یان پرێستن، ئەوان هیچ جۆرە پشتگیری و هاوکارییەکیان نەبووە، کەواتە چۆن دەستیان پێ دەگات؟ ئایا ئەوان بە ئاسانی دەچنە دایەنگەکان و چاودێری منداڵان، یان پێویستیان بە دۆزینەوەی ئۆنلاین هەیە؟ دەبێت چ هەنگاوێک بنێن لەم کاتەدا؟ بەڵێ، ئەمە ڕێگایان پێدەدات ڕاستەوخۆ بگەنە بنکەکانی چاودێری منداڵان، بەڵام کێشەکە ئەوەیە کە پێویست ناکات لە هەموو ناوەند و بنکەکانی چاودێری منداڵان ناویان تۆمار بکەن و ئەو جۆرە خزمەتگوزاریانەی پێشتر بکەن، خۆشبەختانە زۆربەیان لە لانکەشێر ئەوە دەکەن. بەڵێ ئەمە ڕێگایان پێدەدات ڕاستەوخۆ بگەنە بنکەکانی چاودێری منداڵان، بەڵام کێشەکە ئەوەیە کە پێویست ناکات لە هەموو ناوەند و بنکەکان ی چاودێری منداڵان ناویان تۆمار بکەن و ئەو جۆرە خزمەتگوزاریانەی پێشتر بکەن، خۆشبەختانە زۆربەیان لە لانکەشێر ەوە دەکەن. پڕم لە هەواڵی خۆش هه هه. بەڵام دیسانەوە گەر بچیتە سەر ماڵپەڕەکە گەڕانێک بکەی لەوێ، ئەوەی من مەیلی دەکەم و بەنیازم دروستی بکەم، دروستکردنی لیستێکی کورتە لە دابینکەرانی لە ناوچەکەدا کە تۆ ئارەزووی دەکەیت. هەروەها لەوانەیە هۆکارەکانی پشکنینەکانی ئۆفستید لەبەر چاو بگریت کە بۆ شوێنەکان کراوە. بەڵام ئەوە تاکە هۆکار نییە کە گرنگە. بۆ من ئەوەی گرنگە تا چەند بە باشی پەیوەندی بە ڕێکخستنی چاودێری بە منداڵەکەوە بکەیت سەبارەت بەو پەیوەندییە کە هەتە سەبارەت بە ئاستی ئاسوودەیی و چۆنێتی تێکەڵبوونی منداڵەکەت لەگەڵ ژینگەکەتا. پشکنینی ئۆفستێد ئاماژەیەکی بەهێز پێشکەش دەکات کە چۆن ئەو ڕێکخستنە لەلایەن ئۆفستێد هەڵسەنگاندنی بۆ کراوە. هەمان ئەو کەسانە قوتابخانە هەڵدەسەنگێنن و دەتوانن پشکنینەکانی پێشوو لە ماڵپەڕەکان ببینیت و کە بۆیان کراوە. دەتوانیت چاودێری ئاستی کوالێتی ئێستایان بکەیت هەروەها بەرەوپێشچوونیان بە تێپەڕبوونی کات. بۆ نموونە لەوانەیە تێبینی ئەوە بکەیت ئەم ڕێکخستنە لە دوایانەدا بەرەو باشتر چووە. لەگەڵ ئەوەشدا گرنگە جەخت لەوە بکەینەوە کە زۆربەی شوێنەکانی لە لانکەشێر بە باش یاخود بە نایاب هەڵسەنگێندراون. کەواتە وارن، ئەوەی ڕوودەدات ئەوەیە کە بەو لینکەی ئێمە دابینی دەکەین دەتوانن کلیک لەسەر بکەن و ببینن چ دایەنگەیەک یان گروپێکی سەنتەری یاریکردن لەم نزیکانە هەیە. پێشنیار دەکەم بۆ دایکان و باوکان لیستێک ئامادە بکەیت چونکە هەندێک جار لەوانەیە پڕ بن شوێنەکان یان منداڵەکەت حەزی لەو ڕێکخستنە نەبێت یان لەوانەیە خۆت حەزت لەوە نەبێت بەو ڕێکخستنەی ئەوان هەیانە. کەواتە لیستێک ئامادە بکە پاشان سەردانیان بکە و خۆت تۆمار بکە و بۆ ئەوەش ئایا پێویستیان بە هیچ شتێک هەیە؟ بەڵێ، یەکەم هەنگاو دروستکردنی لیستەکە کە بیکەن، پاشان پلانی سەردانی کردن. ڕێکخستن، ڕێکخستن، تەنها مەچنە ژوورەوە. بەڵێ، هەندێک شوێن هەیە کە ڕێگەت پێدەدەن بە ئاسانی بچیتە ژوورەوە، بەڵام ڕێوشوێنی ئەمنی توندیش هەیە سەبارەت بە چۆنێتی نزیکبوونەوە. ئەوە زۆر دادپەروەرانەیە، بەڵێ ئەوە دەبێت ئاماژەی پێبدرێت. لەگەڵ ئەوەشدا ڕێکخستنێک ئاسانترە چونکە سوود بە دایەنگە دەگەیەنێت بە گونجاندن لەگەڵ بارودۆخی وەک کاتی نانی نیوەڕۆ یان سەردانی چاوەڕوان نەکراو کە دەبێتە هۆی ئاژاوە و تێکچوونی کاتەکەیان، ئەوان سەرقاڵن بە چالاکیی جۆراوجۆرەوە. کەواتە پەیوەندییان پێوە بکە، کاتێکی گونجاو دانێ، بەڵام کاتێکی گونجاو دیاری بکە بۆ سەردان. هەروەها پێشنیاز دەکەم لیستێک لەو پرسیارانە ئامادە بکەیت کە دەتەوێت بیزانیت، بەتایبەتی کە ئەمە لەوانەیە ئاستەنگ بێت بۆ هەندێک دایک و باوک کە هەرگیز ژینگەی دایەنگەیان نەبینیوە یان لەم وڵاتە نەیانبینیوە. دووبارە، ماڵپەڕەکەمان زانیاری بەسوودی تێدایە، لەوانە لیستی پرسیارەکان کە لەوانەیە بیر لە پرسیارکردن بکەیتەوە کە تۆ پرسیاری لەسەر بکەیت کاتێک لەگەڵ هەندێک لە کارمەندەکان قسە دەکەیت، لەوانە بڕوانامەکانیان، باسی ئەو هۆکارانە بکە کە سەرنجیان بە ڕاکێشاوە بۆ پیشەی چاودێری منداڵان، پرسیار بکە چۆن هانی هەڵسوکەوتی ئەرێنی دەدەن لە ژینگەکەدا بۆ منداڵەکان، تێبگەیت کە چەمکەکانی وەک هاوبەشیکردن لەوانەیە سەرەتا ئاستەنگ بێت بۆ منداڵان، بەڵام ئەمانە لایەنی ئەوان کە جەختی لەسەر دەکەنەوە. بە دڵنیاییەوە من لەو باوەڕەدام کە وارن لیستێکی نایابی باشت لەو پرسیارەکان ئامادە کردووە، بەڵام بەخێرهاتن بە هەر پرسیارێکتان کە دەتانەوێت بیکەن. زۆربەی دابینکەرەکان و شوێنی چاودێرییەکان زۆر ڕاستگۆن لەگەڵ خێزانەکان، دایکان و باوکان یان سەرپەرشتیاران بە کراوەیی گفتوگۆ دەکەن. وەک ئاماژەم پێدا، گرنگترین شت ئەوەیە کە منداڵەکەت لە ژینگەیەکدا بێت کە تۆ و ئەوان هەست بە ئاسوودەییەکی تەواو بکەن لەو ژینگەیەدا کە چاودێری دەکرێن. ئەمەش دەشێت تێڕوانینێکی کەلتووری جیاواز دەربخات، بەڵێ، بۆیە هەموو شوێنەکان بە شێوەیەکی گشتی لەگەڵ پێداویستیە کەلتوورییەکاندا ڕێک دەکەون. و دەربارەی ئەوەی کە تۆ بزانیت چی لە ڕووی کەلتوور و ئایینەوە لەگەڵ تۆدا دەگونجێت، دەزانی ئەوان وەڵامی هەموو پرسیارەکان دەدەنەوە دەربارەی هەر شتێک لە کاتی کە تۆ بتەوێت پرسیاری لەسەر کەی، و ئەوان بە گەرمی بە گەیشتنی تۆ بەخێرهاتنت دەکەن. ئەوان گەشتێکت بۆ ڕێک دەخەن بە شوێنەکەدا، هەروەها پێدەچێت باسی دانیشتنە سەرەتایەکان و چۆنێتی ئامادەکاری شوێنەکە بۆ تۆ بکەن. دانیشتن لەسەر چۆنێتی ئامادەکردنی شوێنەکان ددانەکانم دەخەمە ناوەوە. کەواتە بۆ دووبارەکردنەوە، ئەوە دەربارەی ئەوەیە کە ئەوان لە منداڵەکەت تێبگەن و بە پێچەوانەوە لەوانەیە پێشوەخت هەندێک زانیاریت لێ کۆبکەنەوە و پرسیارت لێ بکەن سەبارەت بەوەی چی سەرنجی منداڵەکەت دەدات. بۆ نمونە لەوانەیە بڵێی منداڵەکەم حەزی لە دایناسۆرە. پاشان ئەوە دەخەنە ناو مەنهەجی ڕۆژانەوە. بۆ نمونە ئەوە وەک ئەوە نییە کە ئەوان بە تایبەتی دانیشن بیرکاری بکەن بە ئینگلیزی بۆیان، بەڵام لەوانەیە پێنج دایناسۆر لەسەر یەک دانێن و بیخەنە خوێندنەکەیانەوە پاشان فێری ژماردنیان بکەن. بە ژماردنی جۆرەکانی دایناسۆر، چالاکی لەو شێوەیە حەزی منداڵەکەت زیاد دەکات. هەروەها دەربارەی خێزان فێر دەبن. لەوانەیە وێنەیان هەبێت کە ئاماژەی پێ بکەن بڵێن ئەوە دایکە، ئەوە باوکە، ئەوە تۆ دەیزانیت چییە. هەر کەسێک یارییەکی لەم شێوەیە بکات دەزانێ و دەتوانێ بزانێت کێ کێیە، وایە؟ ئەمەش وا دەتوانێت سوودبەخش بێت، بەتایبەتی ئەگەر خێزانەکانتان لەم وڵاتە نەبن. بۆ نموونە خێزانەکەم لێرە نین، بەڵام وێنەی دایک و باوکم هەیە. منداڵەکانم سەیری دەکەن، سەیری وێنەی باپیرە و داپیرەیان دەکەن، ئاماژەیان پێ دەکەن. ئەمەش یارمەتیدەرە بۆ بەهێزکردنی پەیوەندییە خەیاڵییەکان و دەروونییەکانیان. دەتوانم وێنای ئەوە بکەم کەواتە کاتێک ئامادە دەبن. بەسوودە زۆرترین پرسیار بکەیت. لە ڕاستیدا وایان لێدەکات هەست بە ئاسوودەیی بکەن و دەبێت بتوانن ئەو کارە بکەن. بەڵام کاتێک شوێنی بەخێوکردن و چاودێری منداڵت هەڵبژارد، گرنگە پرسیار بکەیت دەربارەی شوێنی بەتاڵ کە هەیانە یاخود نییانە و پێشتر ئاماژەم پێدا. هەموو ناوەندەکانی چاودێری منداڵان لە ناوچەکە لەوانەیە شوێنی بەتاڵیان نەبێ و هەندێکیشیان بەهۆی بەناوبانگیانەوە زۆرجار شوێنی بەردەستیان نییە. لەگەڵ ئەوەشدا بە شێوەیەکی گشتی زۆربەی شوێنەکان لە هەرێمی لانکەشێر هەندێک شوێنی بەتاڵیان هەیە و دەتوانن منداڵەکانتان وەربگرن بۆ چاودێری. بیستنی ئەمە زۆر دڵخۆشکەرە. ئەمە دەمگەیەنێتە پرسیاری داهاتووم. چ سەرچاوەیەک یاخود چالاکی و سیستمی پاڵپشتی هەیە بۆ یارمەتیدانی خێزانە پەنابەرەکان لە بەدەستهێنانی پەروەردەی منداڵانی سەرەتایی؟ لەو باوەڕەدام کە تۆ باسی ئەمەت کردووە. هەرچۆنێک بێت، وەک ئاماژەمان پێدا، با جارێکی تر جەخت لەسەر وێبسایتەکە بکەینەوە. بەڵێ، وابزانم دەبێت ئەمە بۆ هەموو گوێگران و بینەرەکانمان کەم زنجیرەیە دەبێنن، بیکەین. بەڵێ، وێبسایتەکە سەرچاوەیەکی نایاب و گرنگە. زانیاری دەربارەی چۆرەکانی دەرماڵە و پرۆسەکە، شێوازەکانی پێشکەشکردن و پێوەرەکانی شیاوێتی لەخۆ دەگرێت. سەرەڕای ئەوەش، ڕێنمایی پێشکەش دەکات سەبارەت بە پڕکردنەوەی داواکاری بۆ چاودێری منداڵان. لەوانەیە چۆنێتی چاودێری منداڵ لەبەرچاو بگیرێت، هەروەها وردەکارییەکان سەبارەت بە پێداویستییەکانی ناوخۆیەکان کە لە ناوچەکەدا هەن و پێشکەشی دەکات. ئایا ژمارە تەلەفۆن هەیە وارن کە بتوانن پەیوەندی پێوە بکەن؟ خزمەتگوزاری زانیاری خێزانیمان هەیە وە ژمارە تەلەفونێکم هەیە بۆی پێویستە سەیری مۆبایلەکەم بکەم بۆ ئەوەی ژمارەکە بدەم. من گرنگی بەوە نادەم وارن، تۆ پێت وتم کە ژمارەی تەلەفۆنی زیاتر بەدەست دەهێنم. ئێمە هەمیشە دەتوانین ئەو ژمارە تەلەفونانە زیاد بکەین. بۆ هێڵی یارمەتیمان ژمارەکە 0300 123 67 12 جارێکی تر دەیڵێمەوە 0300 123 67 12 ئەمە بەشێکە لە خزمەتگوزاری زانیاری خێزانیمان کە یارمەتی و پشتگیری پێشکەش دەکات لە درێژایی ئەم پرۆسەیە. هەروەها ناونیشانی ئیمێڵیشمان هەیە ناونیشانەکەی FIS at Lancashire dot gov dot UK دەتوانیت ڕاستەوخۆ ئیمێڵمان بۆ بنێریت ئەگەر هەر نیگەرانییەک یان کێشەیەکت هەبوو. هەروەها خزمەتگوزاری دەلیلی چاودێری منداڵان پێشکەش دەکەین. بۆ نموونە ئەگەر دوای گەڕان لە ناوچەکە بە زەحمەت دەدۆزیتەوە، هێشتا ناتوانیت هیچ بژاردەیەک بدۆزیتەوە، ئێمە یارمەتیت دەدەین بۆ دۆزینەوەی شوێنەکان ئەو شوێنانەی کە بەردەستن. ئەم خزمەتگوزارییە بە تایبەتی لە ناوچە ناوخۆیەکاندا سوودبەخشە. بۆیە بە باشی دەزانم هەوڵ بدەین ئەم ژمارە تەلەفونە و لەگەڵ لینکەکە بخەینە ناو ڤیدۆکە چونکە باوەڕم وایە زۆر سوود بەخش دەبێت. خزمەتگوزاری دەلیلی هەروەها یارمەتی ئەو خێزانانە دەدات کە منداڵی خاوەن پێداویستی تایبەتیان هەیە. لە گفتوگۆکان سەبارەت بە پێداویستی کلتوری و ئاینیەکان لەگەڵ منداڵانی خاوەن پێداویستی تایبەتیش هاوکاری دەبن. ئای ئەوە ژیرانەیە. واز دەکەم خۆم زۆر شت فێر بووم. من باوەڕم وایە زۆر باشە کە هێڵێکی یارمەتی بۆ خاوەن پێداویستیە تایبەتەکان هەبێت بە لەبەرچاو گرتنی زۆرێک لە پێداویستیە کلتوری و ئاینیەکان. هەبوونی ئەو گفتوگۆ سەرەتاییە زۆر ئاسوودە و پێم وایە بەڕاستی کارێکی ژیرانەیە. وا دەزانیت بە شێوەیەک کە تۆ تەنانەت بەڵێنی زیادەڕەوی نادەیت. تۆ دەڵێیت لە گفتوگۆی سەرەتاییدا، تەنها دەربارەی دۆزینەوەی ئەو سیستمە و پشتگیریەکان دەتوانرێت جێبەجێ بکرێت کە بەڕاستی گونجاوە بۆ منداڵان. بەدڵنیایەوە کاتێک منداڵەکەت ناونووس دەکەیت لە شوێنێکی چاودێری منداڵان لەو ڕۆژانەی دیاری کراوە بۆ دەوامی منداڵەکەت لە هەفتەکەدا، تۆ هەروەها ئەو شتانە واژۆ دەکەیت کە ئێمە ناومان ناوە ڕێکەوتنی دایک و باوک، وەک گرێبەستێکە لە نێوان تۆ و ئەو شوێنەی چاودێری منداڵان کە دابین کراوە بۆ منداڵەکەت، کاتژمێرەکانی دەوامی منداڵەکەتی تێدایە لە هەفتەدا، وردەکارییەکانی پەیوەندیدار لە کاتی ئامادەبوونی منداڵەکەت دیاری دەکرێت، گرنگە پابەند بیت بە کات، بە تایبەتی گەر منداڵەکەت نەخۆش بێت پێویستە ئاگاداریان بکەیتەوە، هەندێک چاوەڕوانی هەیە ئەوان لە تۆی دەکەن وەکو دایک و باوک. بە دڵنیاییەوە پرسیاری سێیەم پەیوەندی بە چاوەڕوانی خێزان و پەنابەرەکانەوە هەیە، کە لەوانەیە ئەزموونی پێشوەختیان لە بواری پەروەردەدا نەبێت، بە تایبەتی لە دایەنگە و چاودێری ساڵانی سەرەتایی. تۆ ئاماژەت بە هۆکارەکانی وەک پابەندبوون بە کات و بە ئامادەبوونەکانەوە کرد. ئایا دەتوانیت زیاتر لەو پێشبینیانە بکۆڵیتەوە، هەروەها هەندێک وردەکاری دەربارەی گرێبەستی دایک و باوک بدەیت؟ بەڵێ، کاتێک دەڵێم تۆ گرێبەست واژۆ دەکەیت، زۆر ڕەسمی دەردەکەوێت، وانییە؟ زۆر فەرمی دیارە. لە ڕاستیدا وایە، ئێمە گفتوگۆ لەسەر ڕێکەوتنی نێوان تۆ و ئەوان دەکەین. لە چوارچێوەی ڕۆژەکانی هەفتەدا، ئەوان پێویستە خزمەتگوزاریت بۆ دابین بکەن. بە گوێرەی تێڕوانینی دەسەڵاتی خۆجێی، ئەمە پابەندبوونیان بە تۆ دەردەخات. لەگەڵ ئەوەشدا، هەروەها دەبێت ڕازی بیت کە لەو کاتەدا دیاری کراوە ئامادەبیت ڕۆڵی خۆت جێبەجێ بکەیت. کەواتە ئەوە ئەوەیە کە هەیە. ئەوە ڕێکەوتنێکی یاساییە لە نێوان تۆ و ئەواندا. لەبەر ئەو هۆیە، ئاشکرایە کە دەسەڵاتدارانی خۆجێی پارەیەکی زۆر لەم دامەزراوانەدا سەرف دەکەن و وەبەردەهێنن، ئێمە دەمانەوێت جێبەجێ بکرێت. بۆیە ئێمە ڕێز لەوە دەگرین. ئێمە دڵنیات دەبینەوە کە دابینکەرانی چاودێری منداڵ ئەو مەرجانە جێبەجێ دەکەن بۆ تۆ و بۆ منداڵەکان و و بۆ ئێمە بۆ ئەوەی گەرەنتی ئەوە بکەین کە تۆ ئەو شوێنە دەپارێزیت و بەدەستت هێناوە. کەواتە لەم ڕووەوە مەبەستم ئەوەیە زۆربەیان وەک ڕێکەوتنێکی یاسایی نابینین. کاتێک لە دایەنگە دەبیت هەست بەو شێوەیە ناکەیت. خۆش و ئارامە، بە زۆری بە ئاسانی دەڕوات بەبێ هیچ ئاڵۆزییەک. لەگەڵ ئەوەشدا هەندێک جار ئاڵۆزی دروست دەبێت، بۆ نموونە ئەگەر نەتوانی کاتی دیاریکراو منداڵەکەت لەوێ ئامادە بیت و جێبەجێی بکەیت. ئەگەر نەتوانیت کاتەکانی دیاریکراو جێبەجێ بکەیت پاش خۆتۆمارکردن و بۆ دانیشتنی بەیانی دووشەممە لە کاتژمێر نۆ هەتاوەکو سێ دوای نیوەڕۆ، دایەنگە سەرەتا پەیوەندیت پێوە دەکات بۆ گفتوگۆکردن لەسەر بارودۆخەکە. ئەوان پرسیار دەکەن ئایا هیچ شتێک هەیە کە بتوانن خشتەکەت بۆ ڕێک بخەنەوە، پرسیار بکەن دەربارەی ئەو ئاستەنگیانەی ڕووبەڕووی دەبیتەوە. ئەم کێشانە لەوانەیە گرفتی وەک زەحمەت لە گەیشتن لە کاتی خۆیدا هەبێت لەبەر چەند هۆکارێکی وەک پێویست بە گەیاندنی منداڵان لە قوتابخانە یان بە کێشەی گواستنەوە. بەڵێ لەوانەیە پاسەکان تا درەنگانی ڕۆژ بەردەست نەبن، بۆیە لەوانەیە بتوانیت کاتژمێرەکانی بگۆڕن، ئەمەش بەندە بە بەردەستخستنی ڕێکخستنەکەش. بەڵێ لەوانەیە هۆکاری تریش هەبێت، بۆنە دابینکەران لەوانەیە بیر بکەنەوە کە کێشەیەکی ناوخۆیی هەبێت یا کێشە لە خێزان یان منداڵاندا هەبێت. ئەوان پەیوەندی لەگەڵ دەزگا و تیمەکانی تری دەسەڵاتی ناوخۆیی دەکەن کە لەوانەیە یارمەتی پێشکەش بکەن. دەشێت منداڵەکە لە مەترسیدا بێت یان کێشەی پاراستنیان هەبێت یان تەنها پێویستی بە هەندێک پاڵپشتی پزیشکی هەبێت. لەوانەیە چونکە یەکێک لە لایەنەکانی ئەوە ئەوەیە دایەنگەکانی منداڵان هەڵسەنگاندن بۆ منداڵانی تەمەن دوو ساڵان ئەنجام دەدەن لەگەڵ سەردانکەرانی تەندروستی و کەسانی شارەزا هاوشێوە کە دەتوانن حاڵەتێکی دیاریکراو دیاری بکەن. بەڵێ سەرەڕای ئەوەش دەتوانین خێزانەکان ڕێنمایی بکەین بۆ ئاژانسی گونجاو بۆ پاڵپشتی، بۆیە بەشداریکردن لەم پرۆسەیە زۆر سوودبەخشە، هەبوونی ئەو ڕێککەوتنەش زۆر سوودبەخشە، سوود بە ئێوە و بە منداڵەکان و بە دابینکەرانی چاودێری منداڵان دەگەیەنێت. من لەو باوەڕەدام کە لەوانەیە خێزانەکان ئاگاداری ئەو پەیوەندییە بەهێزە نەبن کە لە نێوان ساڵانی سەرەتایی و دایکان و باوکان و منداڵان دروست دەبێت. تۆ هەموو ڕۆژێک منداڵەکان دەبینیت. ئەگەر ئامادەبوونیان بە شێوەیەکی چاوەڕوان نەکراو بەهۆی گۆڕانی بارودۆخەکەوە گۆڕا، زۆر گرنگە دایکان و باوکان یان سەرپەرشتیاران پەیوەندی لەگەڵ دایەنگە چاودێرەکان بکەن. ئەم پەیوەندییە زۆر گرنگە. پێم وایە ئەگەر هەر چاوەڕوانییەک هەبێت، ئەمە لە هەموو چاوەڕوانیەکان گرنگترە کە ئاگەداری کاتی منداڵەکەت و گەیشتنیان بیت بۆ چاودێری یا بۆ دایەنگەکان. بەڕاستیەوە کاری بە کۆمەڵە، کارێکی هەرەوەزیە. کارێکی جوانە و زۆرم پێ خۆشە. وەک دایک و باوکێک چۆن منداڵەکانیان بەخێو کردووە و بەکاریان هێناوە، ئێستاش لە دایەنگە و چاودێری منداڵەکان بەو شێوەیە پەیوەندیەکان بەکار دەهێنن. پێم وایە ئەو پەیوەندی ئێمە لەگەڵ بەخێوکەران هەمانە زۆر باشە، چێژی لێ وەردەگرین. پەیوەندی کراوە و زۆر زۆر گرنگ بووە. نابێت دوودڵ بیت لە پرسیارکردن، ئەو وەڵامانە وەری دەگریت دەبێت ڕوون و یارمەتیدەر بن بۆ تۆ. بەڕاستی پەیوەندی بە هاوکاری کاریگەرییەوە هەیە کە جیاوازییەکی گەورە دروست دەکات. لە دایەنگەکان کارلێکی دوولایەنە هەیە کە تیایدا دەتوانیت ڕەنگدانەوەی ئەو کارانە بکەیت کە ئەوان لە ماڵەوە دەیکەن. بۆ نموونە لەوانەیە بەشداری چالاکی پەیوەست بە وەرزەکان بکەن. کاتێک پایز دێت ڕەنگی گەڵاکان دەگۆڕێت. دایکان و باوکان هان دەدرێت منداڵەکانیان ببەن بۆ پارکەکان بۆ کۆکردنەوەی گەڵاکان. پاشان ڕۆژی دووشەممە ئەم گەڵایانە دەهێنن بۆ دایەنگە و بۆ چاودێری منداڵان. لەوێ منداڵەکان وێنە دروست دەکەن، باسی ڕەنگی جۆراوجۆر و وەرزە جیاوازەکان دەکەن. منداڵان حەز دەکەن بەرهەمەکانیان ببەنەوە ماڵەوە، بە پەرۆشەوە بە دایک و باوکیان پیشان بدەن. سەیرکە باوکە، دایکە، ئەمە ئەو شتەیە کە من بۆ تۆم دروست کردووە. بەڕاستی کارێکی نایاب و جوانە. بەڵێ ئەمە دەمگەیەنێتە پرسیاری کۆتایی. لەو باوەڕەدام کە ئێمە زۆر گفتوگۆمان کردووە و ئێوە بە شێوەیەکی بەرچاو باسی گەشتەکەتان کردووە. چی لەخۆ دەگرێت، پێشبینییەکان و لە کوێ دەتوانرێت پشتگیری و هاوکاری بدۆزرێتەوە. ئەگەر بتوانیت هەموو شتێک کورت بکەینەوە، سێ یان چوار خاڵی سەرەکی باس بکەین، چی دەتەوێت کە بینەرەکانمان یاخود خێزانە پەنابەرەکان گوێیان لێبێت و سەیری بکەن و بیری لێ بکەنەوە و باسی بکەیت لە سێ چوار خاڵدا. پێم وایە وەک ئاماژەت پێدا، وردەکاری زۆر هەیە سەبارەت بە گفتوگۆکەمان، سەردانی ماڵپەرەکە بکەن زۆر گرنگە بۆ بەدەستهێنانی زانیاری. سەرەڕای ئەوەش، گرنگە پەیوەندی بە تیمی بەردەستەکانەوە بکەیت بۆ پشتگیری. ژمارەیەکی زۆر تۆڕی پاڵپشتی هەن و تیمی یەکسانی و هەمەچەشنی لە شارەزایی زمان و پەیوەندی لەگەڵ دەسەڵاتدارانی خۆجێی زۆر باشن. هەروەها ڕێنمایی بۆ ناوەندەکانی خێزان دابین دەکەن کە لە کۆمەڵگەی ناوخۆیی ئێوە دەستتان پێیان دەگات. بێ گوێدانە شوێنی ئێستات، ئەم ناوەندانە لینکی ڕاستەوخۆیان هەیە بۆ تیمی پشتگیری و بۆ یارمەتیدان لە هەر ئاستەنگییەک کە ڕووبەڕووت دەبێتەوە. سەبارەت بە ڕێکخستنەکانی چاودێری منداڵان، پێویستە سەردانێک ڕێکبخەیت و قسە لەگەڵ خەڵک بکەیت. کاتێک گەیشتە ئەوێ، لەوانەیە پەیوەندی لەگەڵ کۆمەڵگا دروست بکەیت. بە تایبەتی ئەگەر پەیوەندیت بە مزگەوتەکانی ناوخۆکانتانەوە هەبێت یاخۆ ڕێکخراوەکانی هاوشێوە کردبێت. ئەو خێزانانە دەدۆزیتەوە کە خزمەتگوزاری و چاندێری منداڵانیان بەکارهێناوە و شارەزاییان هەیە. پەیوەندیان لەگەڵدا بکە بۆ تێگەیشتن لە تێڕوانینەکان و تێبینییەکانی ئەوان بەو شێوەی کە هەیانە لەگەڵ چاودێری منداڵان و لەگەڵ دابینکەرانی چاودێری منداڵەکانیان. پرسیاریان لێبکە بۆ هەر ڕاسپاردەیەک کە لەوانەیە هەتانبێت. لەگەڵ ئەوەشدا لە بیرت بێت کە هەرچەندە قسەی زارەکی دەتوانێت سوودبەخش بێت و هاوکارت بێت، بەڵام ئەوەی بۆ کەسێکیش بەسوودە لەوانەیە بۆ تۆ سوودی نەبێت. لە ڕووی یارمەتیدانی خێزانی بۆ ئەوەی هەست بە متمانە بکەن سەبارەت بە وەرگرتنی شوێنێک زانینی ئەو هەڵبژاردنێکی ڕاست دەکەن، زۆر گرنگە ڕێککەوتن لەسەر کات و بەروار و کاتژمێرەکان لەگەڵ ڕاخستنی چاودێری منداڵەکان زۆر گرنگە بۆ ئێوە. گرنگترین شت کە دەمەوێت بیگەیەنم ئەوەیە کە نابێت لە داواکردنی یارمەتی بترسیت و دوودڵ بیت. دوودڵ مەبە لە داواکردنی پشتگیری. ئەگەر کاتێکی سەختت هەبێت، ئەوان تێدەگەن یارمەتییان بەردەستە. زۆر نایابە، زۆر کەس هەموو هەوڵێکی خۆیان دەدەن بۆ ئەوەی کە یارمەتی ئێوە بدەن بۆ دۆزینەوەی کارێک و ئاسانکردنی کێشەکانتان. زۆر ژیرانەیە. بەڵێ باشە. بەڕاستی زۆر بەرچاوڕوون و جێی تێگەیشتن بوو. تەنانەت من زۆر شت فێر بووم. بوو لە پشتگیرییەکان، لە هەلی بەردەست و دەرفەتی زۆر هەبوو بۆ گەشەکردن و بۆ گەشەپێدانی خۆتان لێرەوە تەنها لەم گەشتە سەرەتایی خوێندندا. هەموو لینکەکان و ژمارەکان و ژمارەی پەیوەندییەکان بەوانەشەوە کە وارین باسی کرد لەم ڤیدیۆدا دەخرێنە ڕوو. تکایە هەر پێشنیارێک و پرسیارێکی ترتان هەیە تکایە بە ئازادی سەرنج بدەن و ئاگادارمان بکەنەوە بەڵام جارێکی تر وارێن زۆر سوپاست دەکەم. کێشە نییە، سوپاس بۆ بانگهێشتکردنی من. زۆر سوپاس. There's nothing we can't do.